سڵاوی خوای گەورەتان لەبێ بەڕێزان خۆشەویستان، خۆگر ئەنوەر خۆشحاڵە لەوانەیەکی تازە لە خزمەت ئێوەی بەڕێز و زێد و خۆشەویستدایە. ئازیزان، ئەمڕۆ باسی هەموو شتەکان دەکەین دەربارەی سەوت، ئەوەی کە لە Adobe Premiere دایە، تا پێمان بکرێت زۆرترین معلومات لەبارەی سەوت و دەنگ و ئەوانە لەگەڵ ئێوە دەخەینە ڕوو. وا دابنێ کەوا تۆ پرۆژەیەکی تازە لەبەردەستە، ئایا ئەو پرۆژەیە ڕێکلام programming ە یان ڕێکلامی شتێکە یاخود ڕێپۆرتاژێکە، یعنی هەر شتێک بێ، بەو شێوەیە دەتوانیت تۆ سەوتی دابنێی و تەنسیقات لە بینی سەوت و سوڕە و بەرز و نزمیەکان بکەی. لە پێشووتریش لەوانەیە چتر باسمان کردووە، بەڵام ئەم جارەیان بە تەفاسیلی باسی دەکەین، زانیاری تازەتر دەخەینە ڕوو بۆ ئێوەی بەڕێز و خۆشەویست. ئەزیزان، بابینە سەرەتای ڤیدیۆیەکە، ئێستا play دەکەین. فیلمی Hacksaw Ridge. سڵاوی خوای گەورەتان لێبێ بەڕێزان، خۆشحاڵم لە ناسان. ئێستا وەکو بینیتان ئەمە سەوت و مۆسیقا و ئەوانە هەمووی تاڕادەیەکی زۆر تێکەڵ بە یەکتری بووە، بۆیە ئێستا ئێمە دەبێ بەرز و نزمیەکان و تەوازنەکان و هەروە ئەو سەوتانەی کەوا زۆر نزمن بەرزیان بکەینەوە، هەموو ئەمانە بکەین تاوەکو بتوانین شتێکی گونجاو و خۆش و لەبەرگوێیان بخەینە ڕوو. ئێستا هەروەکو دەبینن ئەمەی خوارەوە لە چەند track ێک پێکهاتووە، track ی یەکەمیان ئەو سوڕەیە کەوا ئێستا لێرە پیشانی دەدا، track ی دووەمە مۆسیقا، یعنی track ی سێیەمی سەوتیش مۆسیقایە داماننایە، مۆسیقامان هەیە کە play دەکەی بەو شێوەیە دەڕوا. ئەگە ئەلێرە ملاحەزە بکەن، ئەلێرە سەوتی مۆسیقاکەی دەبتە دمە، لەگەر دمەش یەکسەر ئەو کلیپەمان تەحویلی سەر ئەو کلیپەی کردیە، یعنی یەکسەر شتێکی نوێترت لە بۆ دێ. تەمەشاکەن لەگەر دمەکەی لێرە دیسان دووبارە دەنگی مۆسیقای دەگۆڕێت. لۆیە کلیپێکی تازەترمان لێرە داناوە، یعنی ئێستا بە ئەوانە تۆزێک بەرزکەینەوە دەگۆڕدرێ. بینیتان ئەوە سێمیش لێرە دمەیەکی ترمان هەیە، سەوتی سوڕەیەکی ترمان لەگەڵی داناوە بەو شێوەیە. ئێستا برێین فاسلەکەمان هەتا ئێرە کێشەیەکی ئەو تۆی نابێ. یەک هیچ سەوتی تر لەو track انە نییە، voice دەنگ، دەنگی بەشەر یان هەر دەنگێکی تر، نە مۆسیقا نە ئەو track انەش بە خۆیان سەوتیان لە ژێرەوە نەمانهێشتیە، سەوتەکانمان لابردیە و بۆیە مۆسیقا زۆر ئاساییە لێرە بەرز بێتن، هیچ کێشەیەکی ئەو تۆی نییە تا دەگاتە ئێرە. با تۆزێ out ی کەین. بەڵام لێرە سەوتی مۆسیقا زۆر بەرزە و voice یش برێن voice یش دێتن، دەنگیش دێ و کاتێک دەنگیش هات بە هەمان شێوە ڤیدیۆیەکەش دەنگی خۆی ماوە، یعنی ڤیدیۆیەکەش دەنگی هەیە کە لە ژێریەتی. جا کە ئەو هەموو سەوتە تێکەڵاو و پێکەڵاو دەبی خەپسەیەک دروست دەبیتن. تۆ وا دابنێ ڕێپۆرتاژت هەیە، وا دابنێ ڕێپۆرتاژت هەیە، ئەلێرە با مۆسیقا بڕوا کە لێرە دەنگی پەیامنێر دێت، چونکە بیدایە دەتوانی بە فاسلێک دەست پێ بکەی لە بۆ ڕێپۆرتاژیش کە دەنگی پەیامنێر دێ یان دەنگی هەر کەسێک کە سەوتەکە خینرایتەوە دێتن، ئەو کاتی تۆ دەتوانی ئەلێرە پێویستمان بەوەی دەبی کە ئەم سەوتانە تەوازن بکرێن. جا سەرەتا با بچین بزانین ئەمە mute بکەین با مۆسیقا هەر نەمینێ، بزانین خودی سەوتەکان چۆن چۆنینە، ئایا سەوتەکان بەرزن یان نزمن یان هەرچیەک کە هەیە ئێستا لێروکانە باسی دەکەین. جا بەڕێزان ئێستا با بڕوا. فیلمی Hacksaw Ridge. سڵاوی خوای گەورەتان لێبێ بەڕێ. ئێستا ئەمە بڵێن ئەمە سەوتی ئەو کەسەیە کە ئەو ڕێپۆرتاژە دەخوێنێتەوە، ئەمەش سەوتی ئەو کلیپەیە کەوا ماوە لێ. دەکرێ ئەمە پێویستمان بەوەی نەبێتن ئەو سەوتە نەمینێت، چونچێ ئەلێرە مۆسیقای دوای دەخەینە بنی، ئەو مۆسیقای ئێرەمان پێ زیاد بێ. بۆیە چۆن دەتوانین ئەو سەوتە لا ببەین؟ بیکە عادەتەن بیکە برین link selection. ئێستا کە کرتە link selection ئەمە بەتەنێ ئەمەش بە تەنیا تەحدید دەکا. تۆ کە کرتە link selection، چونکە ئێستا گەر link selection نەبی هەردووکیان بەیەکەوە تەحدید دەبن، بەڵام ئێستا بیکە link selection ئەویان لا بە ئەوە زیادە، بە ئەوە بڕوا نەمینێشتی زیاد لە بۆ فڕەدان باشە. ئێ ئەوەمان لابرد. فیلمی Hacksaw Ridge. بەڵام ئێستا ئەو سەوتەی کە دەبینین لە شەشیش تێپەڕ دەداتن، وا باشە. سەوت لە بەینی 12 لە بۆ شەش بی. لە بەینی 12 لە بۆ شەش هەتا ئێرەش بێ کێشە نییە یعنی minus شەش قەزدم بەس نەگاتە سۆر بگاتە سۆر دەخینچێ سەوتەکە زۆر بەرز دەبی. فیلمی هاکسا. جا بۆ بەرزکردنەوە و نزمکردنەوەی سەوت چەند ڕێگایەکمان هەیە با ئەم track ە تۆزێک فراوانتر بکەین. لە ڕێگای bracket ەکان وەکو باسمان کرد ئەو هێلە بەرز دەبێتەوە تا بەرز بێتەوە سەوتەکە زیاتر دەبێ. ڕیچ. وە هەروەها تا نزمی بکەیەوە سەوتەکە نزم دەبێتەوە. بە ماوسیش دەتوانی بیگری بیبەیە سەرێ و بیینیە خوارێ. ئێستا بۆ نمونە ئەوەندە هێنامانە خوارێ سەوتەکە لە ژێر هێلی هەژاریدایە لە ژێر هێلی mute ە بەو شێوەیە ئێستا ئێستا دیسان دووبارە مۆسیقایەکی تر لێرە ڕووبەڕوومان دەبێتەوە. ئێ ئێستا با ئەمە ئەوەی تەرتیب بکەین ئەو سەوتە زۆر نزم بۆ نابێ یەکجار وا نزم بێ بزانین دەگاتە چێندەرێ. فیلمی هاکساو ڕیچ. زۆر باشە ئەلێرە دەتوانین برێن بەو شێوەیە هەروەها ڕێگایەکی ترمان هەیە لە ڕێگای gain یان gain بتوانین ئیشی لەسەر بکەین audio gain کە لێی بدەین لە ڕێگای audio gain دەتوانانی ئەلێرە decibel ەکەی بەرز بکەیتەوە ئێستا پێشتر بەرز کراتێ بووتە سێستا برێن بیکەینەوە سفر بیکەینەوە سفر زەبزەبەکان هاتە خوارێ ئەگە بینیتان. فیلمی هاکساو ڕیچ. ئێستا برێن ئەو سەوتە نزم بووە دەتوانین لە ڕێگای bracket یش دووبارە هەندێکی تر بەسەری بێخینەوە. فیلمی هاکساو ڕیچ. تەقریبەن ئێستا تەوازنە ئەگە زۆر زۆر بەرز بوو بۆ نمونە ئەگە ئەو سەوتە زۆر زۆر بەرز بوو دەتوانی لە ڕێگای gain هەر ژمارەیەک بنووسی سالبی لە تەنیش بنووسی بنووسی سالب پێنج پێنج دەرەجە دێتە خوارێ بەو شێوە بینیتان زۆر نزم بووە. وە ئەگەر سەوتەکە لە خودی خۆیدا نزم بوو لە ڕێگای gain وەرە بەرزیکەوە بەس بەبێ سالب هەر ژمارەیەک نووسی پێنج بنووسە برێن یەکسەر بەسەر کەت ئەگەر بینیتان. فیلمی هاکساو. ئێستا زۆر بەرز بووە دەتوانین minus ەشکەی لێ بدەین بیهێنینە یانی minus دوو دەرەجەکە بێتە خوارێ بەو شێوە دەتوانین تەرتیباتی سەوتی ئەلێرە بکەین. سڵاوی خوای گەورەتان لێبێ بەڕێزان خۆشحاڵم لە نا. جا بەڕێزان لەگەڵ سەوتەکان هەمووی دەڕۆی ئێستا برێن ئەو سەوتەمان تەوازن کرد. ناساندنی فیلمێکی تازە. سەوت کە دەڕۆی ئێستا برێن جارێ بەس ئیش لەسەر سەوتی ئەو track ەی دەکەین track ی دوو واز لە مۆسیقا و ئەوانە دەین دوای هەمووی تەواو دەکەین ئێستا بێینە سەر ئێرە. ئێستا ئەو سەوتەمان تازن کرد کامل هیچ مشکلەی نەما نۆرەی ئەو سەوتە دێ ئەوەش بە هەمان ڕێگا دەتوانی متەوازن بکەی ئەگەر نا ڕێگایەکی زۆر خێرا هەیە ئەمە کۆپی دەکەین کە برێن کۆپیمان کرد دێین مواسەفاتی ئەو سەوتەی لەسەر ئەو سەوتەی کۆپی دەکەین هەموو شتێکی هەرچی مواسفاتی ئەو سەوتی تازە بەرز و نزمیەکان کە دامان ئەلێرە paste دەکەین ئەویش چۆن دەکرێ کلیکی لای ڕاستدا بگرە لەوێن دەرێ بڕۆ بۆ paste attributes paste attributes یان لەسەر کیبۆرد control و alt و V پێکەوە دابگرە ئێستا با ئەوە دابنێن paste attributes دابگرین ئەمانە هەموو تەحدید کرابێ یعنی ئەم مواسفاتانەی volume و channel volume و panner و ئەوانە okay کەین هەمووی دێتە سەر ئەو سەوتەی بینیتان ئێستا ئەم هێلە تۆزێ گۆڕانکاری بەسەردا هات و هەروەها بەهەمان شێوە دەتوانی پێکڕاش سەوتەکان تەحدید کەی ئەو سێ سەوتە هەروەکو گوتمان control alt و V دابگرین هەمان dialog box دێ okay کە و ئێستا ئەوە مواسفاتی ئەوەمان کۆپی کردە سەر هەموو ئەو سەوتانەی تر بەبێ ئەوەی هیچ خۆمان دووبارە ماندی بکەینەوە. وە کە سەربازێ بەشداری لە قورسترین جەنگدا بکات لە جەنگی جیهانی دووەم بەبێ هەڵگرتنی هیچ جۆرە چەکێک تەنانەت چەقوویەکیشی پێ نەبێ. ئێ ئێستا بەو شێوە ئێمە لە متەوازن کردنی سەوتەکان تەواو بووین سەوتی پەیامنێرە ڕێپۆرتاژ خوێنەرە ڕێپۆرت یانی ئەوەی ڕاپۆرتی دەخوێنتەوە ڕێکلامە هەرچیە ئینجا دێینە سەر چۆنیەتی گونجاندنی مۆسیقا لەگەر سەوتەکان. جا بەڕێزان ئێستا نۆرەی ئەوە دێ ئێمە چۆن بتوانین مۆسیقا تێکەڵ و دەستلملانی سەوت بکەینەوە. ئێستا بێین تۆزێک ئێرە zoom بکەین نۆرەی مۆسیقایە پێشترێ mute مان کردبوو. هەتا سەوتەکانمان چاکرد دەشتوانی ئەو solo ی بەکاربینی. ئێستا کاتێک کە ئەو solo ی بەکاردێنی هەرچی track ی تر هەیە ئەو track انەی لای خوارێ بەس ئەو track ەی دێریتەوە ئەو کەیت کە هەمووی بەخۆی mute دەکا، یعنی بەس هاتم شاکە ئێستا ئەو مۆسیقاشە دەنگی نایە چونکە solo مان داگرتێ، بەس track ی خۆی ئەو track ەی کە solo ی لێداگیراوە ئەو دێڵیتەوە بۆ ئەوەی تۆ گوێت تەرخان بکەی بۆ یەک track نەک تێکەر و پێکەر. ئێستا برێن ئەوەی لا ببەین ئەوەش لا ببەین. ئێستا تۆ ناتوانانی ئیش لەسەر سەوتەکە بکەی، مۆسیقاش هەیە جارێ نا solo ی دادەگری هەرچی track ی دەوروبەری هەیە هەر هەمووی mute دەکا بەس ئەوی دێڵیتەوە. ئەجا ئێستا با بێین ئەلێرە ئیش لەسەر چ بکەین، solo یەکەی ئێرە لا ببەین. مۆسیقا تا ئێرە عەیبی نەبوو، هەروەکو گوتمان ئەلێرە برێن ئەتوو بۆشاییت هەیە هیچ سەوتێک نییە، بۆیە زۆر ئاساییە ئەگەر بێت و مۆسیقا بەرز بێ. ئەلێرە سەوت دەست پێ دەکا، هەروەکو دەبینین ئەلێرە سەوت دەست پێ دەکا. جا بۆ ئەوەی کە ئیش لەسەر مۆسیقا بکەین و لەژێر سەوت نزم بێتەوە چەند ڕێگایەک بەکاردێنین. ئێستا عەینەن وەکو پێشترێ سەیر بکەم پێویستمان بە چییە؟ بە key frame ە. Key frame یعنی نقطەی دابنین، نقطە لۆ نقطە بەرز بێتەوە نزم بێتەوە، بۆ یان دەک zoom دەکەن تا key frame بە دیار دەکەوی. ئەمە هێلی key frame ە بۆ دانانی key frame ەکان. ئێستا ئەو سەوتە تۆزێک بەرز بوو، تۆ مۆسیقا بە bracket بینە خوارە. ئێ ئێستا ئەلێرە key frame بە چەند ڕێگایەک دیاری دەکرێ. یەکەمیان کەوا تۆ ئەلێرە ئەم نقطەیەدا بگری یەکسەر نقطە زیاد دەبێ. هەروە بین ئەلێرە نقطەیەکی تردا بگرین ئەمە زیاد بوو. ئەم نقطە لە ئەم نقطەیە نزم ببێتەوە سەوت بەو شێوەیە. ئێستا سەیرکەن سەوت زۆر نزم بووە بەس نەما، با background ێکی مۆسیقی هەبێ. فیلمی Hacksaw Ridge. سڵاوی خوای. ئێستا background ێکی مۆسیقیە بەس هەر بەرزە، دەتوانیت کەمێکی ترش بەرزی کەیتەوە. فیلمی Hacksaw Ridge. بەو شێوەیە ئێستا ئێمە ئەلێرە ئەمە دەبێتە back ئەلێرە بەرزە، لێرە ئەوها وەکو لێژیەک نزم دەبێتەوە. ئەمە دیاری دانانی key frame بوو بەم ڕێگایە. هەروە ڕێگایەکی ترمان هەیە لەسەر کیبۆرد کۆنتڕۆڵ دابگرە ئینجا کلیک بکە، کلیک لە هەر شوێنێ بکەی key frame زیاد دەبێ. ئەها لەم لایەش ئەمە key frame زیاد بوو، دووبارە نزمی دەکەیتەوە بەو شێوەیە. ئەمە ڕێگاکانی زیادکردنی key frame بوو. یان ئێستا تۆ ئەمەت هەیە، ئەم هێلەت هەیە، دەزانی ئەلێرە سەوت هەیە، لێرە هەیە، لێرە نییە، لێرە هەیە. بەو شێوەیە pen tool مان هەیە، pen tool دادەگری key frame ەکانی خۆت هەمووی لە سەرەتاوە حازر دەکەی. برێن ئەلێرە key frame ەک دابنێ، لێرەش key frame ەک، جارێ ئیشی لەسەر مەکە. ئەلێرە سەوت بەرز ببێتەوە چونکە بۆشاییە، key frame ەک لێرە دابنێ، key frame ەکیش لێرە، لێرە دووبارە نزم بێتەوە چونکە سەوت دێ. دەتوانی key frame ەک لێرە دابنێی، key frame ەکیش ئەلێرە، لێرە دووبارە دەبێتەوە بۆشایی. بەو شێوەیە هەتا کۆتایی لەگەری بڕۆی بە pen tool هەموو key frame ەکان لە کۆڵ کەیتەوە بیکەیتەوە V، ئینجا بیان هێنیتە خوارێ بەو شێوەیە. ئێستا برێن ئەوە تا ئێرە بێ. فیلمی Hacksaw Ridge. ئێ ئەو دووبارە بە خۆی لێرە بەرز بۆتەوە، دیسان ئەلێرە بیێنیتە خوارێ ئەوەش وەرە ئەو لایە و ئەوەش بەو شکلە تۆ بە سەریعی هەموو key frame ەکانی خۆت دادەنێی و لە دووی دەڕۆی لە خۆت وەختەکی دادەنێی بەس ئیش لەسەر key frame ەکان بکەی بەو شێوەیە. ئێستا فیلمی Hacksaw Ridge. سڵاوی خوای گەورەتان لێبێ بەڕێزان خۆشحاڵین لە ناساندنی فیلمێکی تازە لەگەڵ ئێوەی بەڕێز و خۆشەویستدان ئەویش فیلمی Hacksaw. زۆر چاکە ئێستا ئەلێرە مۆسیقایشکەمان هەیە کە مۆسیقای ڤیدیۆیەکەیە بە next selection لا مۆسیقای ڤیدیۆیەکەیە ئێستا ئەلێرە هەمانە کە تۆتە سەرەوە. خۆشحاڵین لە ناساندنی فیلمێکی تازە لەگەڵ ئێوەی بەڕێز و خۆشەویستدان. ئێ ئێستا ئەلێرە ئەمەش تۆزێک zoom کەین ئەم مۆسیقایش دەبی معالەجە بکەین. چۆن معالەجەی بکەین؟ ئەلێرە دەتوانی key frame دابنێ عینیان بە هەمان شێوە، دەتوانی شتێکی تر بکەی بە link selection تەحدیدی بکەی بەس مۆسیقایەکەی هەڵکەیتەوە بیبڕی هەتا دەگاتە ئێرە. یەعنی مۆسیقا نەمینێتن ئەوەندە مۆسیقایە نەمینێ. فیلمێکی تازە لەگەڵ ئێوەی بەڕێز و خۆشەویستدان ئەویش فیلم. ئەو دینگەیەمان ئیش پێ دەبی ئەو دینگەیە لە بۆ ئیشی مونتاژ وەکو یانی وەکو مکیاج وایە وەکو جوانکاری وایە ئەلێرە ئەم سەوتە ببڕین سەوتی ئەلێرە بەڕێزان خۆشەویستان ئەها با بیکەینە سۆڵۆ. خۆشەویستدان ئەویش خۆشەویست داین ئەلێرە ئەمەی cut کەین ئەو سەوتەمان cut کرد بە C بیکەینەوە V تۆزێک ئەمە بڕوێنین ئەو دینگەیە هەبیتن خۆشە وەکو جوانکاریەک ئەها ئێستا بەو شێوەی لێبێ ئەها بەو شێوەیە ها. ئێ ئێستا دەتوانین ئەلێرە keyframe ێک زیاد کەین. لێرەش keyframe ێکی تر ئەمە تۆزێک نزم کەینەوە بەو شێوەیە ئەو سەوتەش تەرتیب دەبی. لەگەڵ ئێوەی بەڕێز و خۆشەویستدان ئەویش فلیمی هاکس شەویستدان ئەویش فلیمی هاکس. بەس زۆر نزم بووە تۆزێک بەرزتری کەین. ئەویش فلیمی هاکساو. ئێ ئێستا زۆر چاکە ئەلێرە ئێمە دەبێ ئاگاداری شتێکی تر بین لە سەرێش مۆسیقای ئەوەمان هێشتۆتەوە بزانین مۆسیقای ئەو چییە با سۆڵۆی دابگرین ئێستا سۆڵۆمان داگر ئەلێرە با تۆزێک بەرزی کەینەوە دوو keyframe بە کۆنتترۆل دروستم کرد. ئێستا دوو مۆسیقا دەکەوێتە سەر یەکتری دوو مۆسیقا دەکەوێتە سەر یەکتری چ دەتوانین مۆسیقای background بێریەوە ئەمە بە یەکجاری لا ببین یعنی ئێستا لێرە تا ئێرەش هەڵیکەینەوە ئەمەش نزم نزم کەینەوە بێتەوە بۆ خوارێ بەم شێوێ با نەبێ باشترە. ئەویش فلیمی هاکساو. ئایا هەرگیز گوێتان لێبووە کە سەربازێ بەشداری لە قورسترین جەنگدا بکات لە جەنگی جیهانی دووەم بەبێ هەڵگرتنی هیچ جۆرە چەکێک تەنانەت چەقوویەکیشی پێ نەبێ؟ ئێستا لێرە دووبارە ئێمە مۆسیقای track مان هەیە مۆسیقای track با جێ ڕاگریم زانین زەرورە بمینە یان زەرور نییە. نا ئەم مۆسیقایانە وەکو زەروریەت زەرور نییە بمینێ بۆیە چەند ڕێگایەک هەیە بۆ ئەوەی لایبەین لە ڕێگای لێکس link selection کە گوتمان بە تەنیا تەحدیدی کەین و delete ی دابگرین بەم شێوەیە بزانین کامەیان زەرورە بمینێتەوە. ئێ ئێستا ئەوە ئەوە پێدەچ زەرور بمێنێتەوە. ئێ ئەلێرە ئەلێرە background ی مۆسیقی نزم دەکەینەوە keyframe ێک زیاد دەکەین لە ڕێگای کۆنتترۆل و کلیک با نزم بێتەوە بچێ تەحویلی سەر ئەم مۆسیقایە بێ. بەس ئەگەر هەستان کردبێ ئەمە ئەمە بە jump داخل لە یەکسەر دەرێ دینگ با ئەویش بکەینە میکس بە slow داخل بێتن باشترە تاوەکو سەوتەکە خۆش دەرچێت keyframe ێک لێرە زیادکە keyframe ێکیش ئەلێرە ئەوها لە نزمی بەسەرکەوێ نەک برێ دوم یەکسەر داخل بێت و لە بۆ یعنی کاری مونتاژ جوانترە ها بزانە لێکتری وەردەگرنەوە لێرە ئەوە خۆی نزم دەکا خۆی نزم دەکاتەوە سەوتی خۆی لە بۆ خزمەتی ئەوەی ئەوەش محاول دەکا بە ئەدەبەوە داخیل بێتن نەک بە هەراوە ئەو بە ئەدەبەن خۆی نزم دەکاتەوە سەوتی خۆی دادەبەزێنێ ئەوش محاول دەکا دەنگی خۆی لە بەرزیەوە لە بۆ نزمی بچێ عفوا لە نزمیەوە لە بۆ بەرزی بچێ لە نزمیەوە بۆ بەرزی وەکو تەیارە لە نزمی لە بۆ بەرزی ئەمەش حساب کە مەتارە ئەمە دووبارە دادەبەزێتەوە مەتار بەو شێوەیە تێکەری یەک دەبن. ئەها بینیتان jump ەکە نەما خۆشترە لە بۆ گوێی ئینسانیش خۆشترە. ئەلێرەش دووبارە ئەمە ئەو سەوتەیە بە jump تا خەلاس دەبی بۆیە نزمی بکەینەوە وەبی ئیشەکەی خۆی ئەوە بە کلیک و چم داگرتیە کلیک و keyframe کلیک و کۆنتترۆل بێکەوە ئەلێرەش دووبارە زیادکەین ئەلێرە تۆزێک سەوت بەرز ببێتەوە چی ئەومان تاو نزم کرد بوو ببێتەوە background. ئایا دەکرێت سەربازی ئایا. دەکرێت سەربازێکی بێ چەک ئازاترین سەرباز بێت تەنانەت لە سەرکردە سەربازیەکان و هەموو ئەو سەربازانەش کە زۆرترین چەک و جبەخانەیان هەیە؟ ئەلێرەش ئەمە دووبارە ئەو سەوتە تێکەڵ دەبێتەوە بۆیە زیاد دەبێ. هەموو ئەو سەربازانەش کە زۆرترین چەک و جبەخانەیان هەیە. جا بە هەمان شێوە دەتوانی ئەمە هەتا ئێرە بیهێنی یان keyframe ی لۆ دانێی لۆ ئێرەش keyframe ێک لێرە keyframe ێکیش ئەلێرە نزمی کەیتەوە keyframe ێکەش لێرە زیاد کەین بەو شێوێ سەوتەکە یانی بە ئاستەم هەبێ یان نەبێ تێکەڵ یەک دروست بکەی می مونتاژەکە چۆن جوان دەبێ لە دوای بڕۆ. هەموو ئەو سەربازانەش کە زۆرترین چەک و جبەخانەیان لایە. بیرت لەوە کردۆت. ئێ ئەلێرە ئێستا دووبارە بە jump تاقی خەلاس دەبی. ئەلێرە دیسان keyframe دابنێین با هیچ سەوتێک بە jump خەلاس نەبێت چونکە لە بۆ گوێت خۆش نییە ئیشەکەشت ناشیرن دەکا. بیرت لەوە کردۆتەوە کەسێ لە نێو. دووبارە تۆزێک درێژتری کەینەوە. بیرت لەوە کردۆتەوە کەسێ لە نێو مەی. زۆر چاکە ئەم سەوتە تۆزێک دەینینە پێشتر و بێ تێکەڵی یەکتر بن. بیرت لەوە کردۆتەوە کەسێ. بەو شێوەیە خۆشترە لە بۆ گوێش خۆشترە نەک ئەوە تەواو نزم بێ هیچ شتێک نەمێنێ ئینجا سەوت دەست پێ بکە سەوت تێکەڵی یەکتری بێ خۆشترە میکسی یەکتریان کەین. بیرت لەوە کردۆتەوە کەسێ لە نێو مەیدانی خوێناویترین جەنگدا ها بینە پێش چاوی خۆت لە نێو مەیدانی خوێناویترین. جا بەو شێوەیە keyframe ەکان و مۆسیقایەکان تێکەڵ و پێکەڵی یەکتری دەکەی لەگەڵ هەندێک زانیاری تر کە ئێستا دەیخەینە ڕوو وانەکە زۆر درێژ دەبێتەوە بەس ئەمە هەر وەکو برێن پرۆژەیەکی ئامادە کراوە لە بۆ ڕێپۆرتێک ڕێپۆرتاژێک لەسەر فلیمی Hacksaw Ridge بەو شێوێ یعنی تو هەر شتێک تەوێت دەتوانانی ئەوها سەوت سوڕە لەگەڵ یەکتری دەستنملانی یەکتری بکەی و تێکەڵ و پێکەڵی یەکتریان بکەی. جا تۆ هەموو کاتێک کە هەموو keyframe ەکانت دانا دەتوانی ڕێگایشکەمان هەیە پێی دەرێن track volume بۆ پرۆژەی زەخم و ئەوانە بەکار معنی بەکاردێ دووبارەش دەتوانی برێن ئەمە هەموو keyframe ەک و بتوانین بە keyframe ەوە بەرز و نزمی بکەی بە یەکجاری ئەتو ئێستا ئیش keyframe ەکان هەمووی کرا مدانە لەو track ەی ئەو track ەی سێ برێندرێن یازە ئەوەکانی تریش بامان شێوە ئەلێرە دەتوانین لە ڕێگای show show keyframe بیکەینە track volume keyframe دووبارە دەبێتەوە یەک هێلی ڕاست keyframe ەکان لە ژێرەوەی هەرماوە ئەنی لە ژێر ئەمە هەرماوە برێن ئێستا دووبارە بڕۆینەوە لای keyframe keyframe هەرماوە بەس بیکەینە track volume دووبارە دەتوانی بە شکلێکی عام وەکو control A ئەم سەوتانە بە keyframe ەوە بەرز و نزم کەی. یانی بەرز و نزم کەی ئەو هێلە دابگری بینیتە خوارەوە keyframe یش لەگەری نزم دەبێتەوە بە هەمان شێوە keyframe یش لەگەری نزم دەبێتەوە واروا keyframe یش لەگەری بەرز دەبێتەوە ئەگە بەرزت کردەوە ئەمەش هەر دووبارە بۆ دەستکاری کردنی سەوت دەتوانی بەکاربێنیەوە مۆسیقا هەر ماوە keyframe ەکان وچک خۆی توانین دووبارە لێرە هێشتان سەوتی مۆسیقات پێ بەرز و پاش ئەوەی هەم keyframe ەکان دانا keyframe ەکان هەر دەمینێ بەس لێرە دەیکەی track یانی لە ڕێگای ئەم plus ەی ئێرە لە line ی keyframe ەکە کردمانە track هەروەها دیسان نەتوانین جارێکی تر keyframe دابنێەوە ئێستا برانگە کۆنتترۆل دابگرین بەس ئەو جار ڕەنگی keyframe ەکە گۆڕایە بۆ شێوەیەکی تر یعنی ئەمە تایبەتە بە track volume ئەم keyframe انە. جا ئەوە هەر شڕە مەعلوماتێک بوو هەروەکو پێم گوتن ئەگەر پێویستی کرد ئێستا برێن ئەو track ەش هەمووی دووبارە ئەمە بێنە خوارتر بە دیار دەکەوێ بیکەینە volume keyframe دەتوانی بەرزی بکەیتەوە نزمی بکەیتەوە volume keyframe یش بۆ دەناسرێت و لە ناو بۆشاییەکانی شەر هەیە یانی ئەم سەوتانە بە عام بەرز بکەیتەوە بە keyframe ەوە نزم بکەیتەوە زۆر جاری وایە ڕەنگە ئیشت پێ بێ هەروەها دەتوانی بێیتە ئێرە لە لای بەشی بخۆی برین ئەوە effect control ی لێیە mixer یشی لێیە بخۆی source monitor ە ئەمانەش لە تەنیشتیانە دەتوانی بێ میکسەر ینی بێ لە میکسەریش ئیش لەسەر ئەو مۆزوعانە بکەین دەتوانی بەرز و نزمی لە ڕێگای میکسەریش ئەنجام بدەی هەر track ێک کەوا تۆ ویستت. ئەلێرە بەرز و نزمیەکانی دیاری بکەی. ئێستا بڵێین ئێمە دەتوان لێرە زیاتر سەوتی بەرز بکەیەوە، بەس بە عام بەرز دەبێتەوە. فیلمی هاکساو ڕیج. بینیتان زیاتر بەرز بۆ نزمی کەینەوە بە هەمان شێوە دەتوانی عەینەن ئەو بەرز و نزمیانەی کە ئێمە لێرە زیادمان دەکرد بەرز و نزمی لێرەش پێ بکەیت، دەرەجەکان دیارترە و هەروەها زەبزەبەی سەوتەکەش دیارترە. و لێرەش دەتوانی mute بکەی بە هەمان شێوە. ئێستا ئەو track ەی mute کەین، یەکسەر لێرە mute داگیرا. دەتانی solo ی بکەی هەمووی mute بی بەس ئەو ئیش بکا. سڵاوی خوای گەورەتان لە. جا بەڕێزان خۆشەویستان ئەوە میکسەرەکە بوو، بزانین چیترمان ماوە باسی بکەین ئەلێرە. هەروەها دەتوانین سەوتیش record بکەین. چۆن سەوت record بکەین لە ئەدۆ پریمێر؟ ئستا با بینە سەر ئەو بەشەش لە تێدەڵکی دابگرین. کە تێدەڵکیمان داگرت، هەر track ێک لەو track انە دەتوانین customize ی بکەی و بیکەیتە شوێنی record کردنی سەوت. ئێستا بۆ نمونە ئەمەیان ئەم track ەی بکەینە شوێنی voice برین record کردن، بینە customize. لە customize دەتوانی ئەو شتانەی کە لێی نییە بۆی زیاد بکەی. R ی لێ نییە، R لە بۆ record کردنە، ڕایکێشە و دایبنێ. ئێستا ئێمە R مان هەیە، ئەو شتانی تریش ئەگە ویستت پێویست پێ بوو دەتوانین دایبنێی. OK کەین. ئێستا ئەلێرە هەروەها لەسەر ئێرەش دەتوانین voice over recording setting دابنێین. لەوێ دەتوانین چی بکەین؟ ناوی سەوت record کردنەکەی دابنێن، بڵێن reading، سەوتەکە بە چ ناوێک خزم بێ. هەروە countdown sound cues، ینی مۆسیقایەکە بێ، مۆسیقایەکە بێتن و چەند سانیەش پێ بچێ کە کاتێک کە تۆ recording دەست پێ دەکەی و ئەمە مۆسیقایەکەیە. و هەروەها بزانین ئەو mic انەی کەوا تۆ ئیش پێ دەکەی چ mic ێکە. ئێستا برێن ئەلێر هەل دەبژێری، ئەمە بیکەینە مایکرۆفۆن ئەلکترۆن، ئەو mic ەیە کەوا من ئیش پێ دەکەم، source ەکە ئەوەیە، input ەکەش هەر دەبێتە ئەو لەو mic ەی وەری دەگرێت کە ئێستا لێرە پیشانم دان. و ئەگەر نا لێرەش دەتوانی بچیە بەشی frames، لەوێندەرێ preference audio و بچیە بەشی چێندەرێ. ئێستا پیشاندەم hardware ە شتێکی وایە audio. ئەلێرە کاتێک کە هاتیە audio hardware دەتوانین نوعیەتی mic ەکەت هەڵبژێری، mixer ە mic ە چی ئیش پێ دەکەیت چی ئیش پێ ناکەی، ئەلێرە دەتوانی هەڵی بژێری. بە هەمان شێوە لەگەر ئەورە لەگە ئێرە یەک شتە. ئێستا ئەمە ئەوانەمان هەڵبژارد. کاتێک کە تۆ دەتەوێ بڵێین سەوت record بکەی، ئەمە بکێ solo باشە وەبی ئەم track انە هەمووی دەنگی دەرنەچێتەوە و R ەکەی active کەی، یعنی ئێستا ئەو track ە لە بواری recording ە و چ دەمینێ ئەمە دابگری یەکسەر دەست پێ دەکات و سەوتەکەی تەزیل دەکات. دەتوانی لە پریمێریش سەوت تەزیل بکەی بە هەمان شێوە بینەوە، ئەوەش بە هەمان شێوە بینەوە بەشی ئاسایی. ئێستا حازرە لە بۆ ڕیککردن، بەڵام وەبی سەوتی خۆت لە ئەسنای ڕیککردن دەرنەچێتەوە، بین لە speaker ئەمە mute کەین وەبی جێمان لە دەنگی خۆمان نەبێتەوە، ڕیکێکی چۆنمان ئەوە بێت چونکە سەدای دروست دەکا. ئێستا بۆ نمونە تاقیکردنەوەیەک بکەین بەبێ mute کردن. سڵاوتان لێبێ باشن بەڕێزان، بەم شێوەیە دێینە کۆتایی ئەو ڕیکە. space دابگرە یەکسەر ئەوەی بەس سەوتی speaker ەکانی لاپتۆپیشی وەرگرتەوە لە ئەمان کاتدا تەمەشاکەن. سڵاوتان لێبێ. جا ئەوە باش نییە، بۆیە ئەلێرە speaker ەکەی با mute کەین، ئینجا ڕیکەکە دابگرین وەبی سەوتێکی ساف و بەبێ ئەوەی سەوتی تری لەگەڵ تێکەڵ بێ. سڵاوتان لەبێ بەڕێزان خۆشەویستان، خۆشحاڵین لەوانەیەکی تازە و بە پێز لە خزمەت ئێوەی بەڕێز و خۆشەویستداین، ئێوەی زێدە خۆشەویست، ئێوەی بەتوانا، ئێوەی کارامە کە ڕۆژانە لەگەڵ ئێمەدان بۆ تەزیلکردن و بۆ record کردن و بۆ وانە فێرکارییەکان. زۆر سوپاستان دەکەین، بەردەوام بن ان شاء اللە پاشەڕۆژێکی ڕووناک و گەشاوە لە چاوەڕوانی ئێوەی بەڕێز و خۆشەویستدایە. space دابگرە. ئێستا space مان داگر ئەوە سەوتەکە هات بەس با مای okay بکەینەوە speaker ەکە چوچێ دەنگەکە نایەتن speaker ەکە بکەوە سەوتی تۆزێک کەم بکەین. سڵاوتان لێبێ بەڕێزان خۆشەویستان خۆشحاڵین لە وانەیەکی تازە و بەپێز لە خزمەت ئێوەی بەڕێزو خۆشەویستداین ئێوەی زێدە خۆشەویست ئێوەی. بینیتان ئەوەش بەو شێوەیە سەوت record دەکرێت سەوتیش زۆر بە سافی record دەکات ئەگەر هاتوو mic ەکەت mic ێکی باش و گونجاو بێتن بۆ record کردن و ئەم جۆرە بابەتانە هەروەها ئەلێرە بۆ گۆتمە mic ەکەی active دەکەی و دەتوانی دووبارە سەوتێکت نەقوستانە شتێکت نەقوستانە دایبنێی و ئیشی میکساج و شتەکانی لەبۆ بکەی. جا بەڕیزان بەم شێوەیە هاتینە کۆتایی وانەی ئەمڕۆمان ئیشاڵڵا لە وانەی تازەتر و خۆشتر و بەپێزتر لە خزمەت ئێوەی بەڕێز و زێدە خۆشەویست دا دەبین تا وانەیەکی تر بە خواتان دەسپێرین خواتان لەگەڵ.